تەنها یەک لەسەر سێی دانیشتوانی وڵاتە یەکگرتووەکان بە تەواوی دەرزییان لێدراوە و یەک لەسەر چواریش بە بەردەوامی بە ڕاپرسییەکان دەڵێن کە پلانیان نییە یەکێک لەو سێ جۆرە دەرزییە کە لەبەر دەستدایە لە خۆیان بدەن. بۆیە ئەمەریکاییەکان، فرۆشگاکان و کاربەدەستانی تەندروستی لە هەفتەی ڕابردوودا سەرسام بوون لەو کاتەی ناوەندییەکانی ئەمەریکا بۆ کۆنترۆڵ و خۆپاراستن لە نەخۆشی وتی ئەو کەسانەی بە تەواوی دەرزی لە خۆیان داوە بە چەند بەدەرێک بەبێ ئەوەی دەموچاوی خۆیان بپۆشن دەتوانن بچنە دەرەوە. ئەگەر دەرزییان لە خۆیان دابێت ئەوانە سەلامەتن، ئەگەریش لە خۆیان نەدابێت سەلامەت نین، هێشتا دەبێت دەمامک ببەستن، یا باشترە دەرزی لە خۆیان بدەن. هەندێک لە ڕێبەرانی تەندروستی گشتی ڕەخنەیان لەو ڕێنماییە گرت کە وەکو زوو لە پڕ و سەرلێشێوان بوو، چونکە ڕوون نییە کێ دەرزی لە خۆی داوە. بەڕێوەبەرایەتی بایدن وتی پاسەپۆرتی دەرزیکوتانی نیشتمانی دروست ناکات، ڕێنمایی نوێی CDC لەبارەی ڤاکسینەکەوە گفتوگۆی لەبارەی کارتی ڤاکسینەکەوە زیندوو کردەوە بۆ ئەوەی کاروبارەکان و ئەوانەی تر بزانن ئاخۆ خەڵک دەرزییان لەخۆ داوە. واڵنسکی دەڵێت ڕێنمایەکە ڕێگادان نییە بە لادانی ماسک بە شیوەیەکی بەربڵاو، بەڵکو بۆ هەر کەسێک ئاگا لە تەندروستی خۆیان بێت. ئەو وتی بۆ ئەو کەسانەی دەرزی لە خۆیان نەداوە ڕێنمایەکان نەگۆڕاوە. جۆ بایدن سەرۆکی وڵاتە یەکگرتووەکان لە هەفتەی ڕابردوودا شان بە شانی جێگری سەرکۆمار کەمالا هاریس بەبی دەمامک دەرکەوت و ئەو ڕێنمایە نوێکراوە بە ڕۆژێکی مەزن بۆ ئەمریکا وێنا کرد. لەگەڵ ئەوەشدا ڕێنمایەکانی CDC لە سەرانسەری وڵاتەکەدا گۆڕانی دروست کرد کە هەندێک لە فرۆشگاکان پێداوستی دەمامکیان لادا بۆ ئەو کەسانەی دەرزی لە خۆیان داوە. کەسانێکی تر دەڵێن لەسەر یاساکانی ئێستا دەمێنەوە لە کاتێکدا پێداچوونەوە بە ڕێنمایەکان دەکەن. سەندیکایەک کە نوێنەرایەتی یەک پۆینت سێ ملیۆن کرێکاری خواردن و فرۆشگاکان دەکات وتی ڕێنمایەکان شیانی هەیە ئەندامەکانی بخاتە مەترسییەوە. ئەوەی ئێمە لە کاروبارەکان داوا دەکەین کە بیکەین لە کاتێکدا دەست بە بیرکردنەوە لە باری ڕێنمایەکان دەکەن کە ئەمە چ واتایەک بۆ کاروبارەکانیان هەیە بۆ ئەوەی بۆ کرێکارەکانیان ئاسانی بکەن کاتیان پێ بدرێت بۆ ئەوەی بچن دەرزیەکە لە خۆیان بدەن. هەموو ئیالەتەکان ئامادە نین یاساکانیان هێون بکەنەوە و هێشتا دەمامک و دوورکەوتنەوەی کۆمەڵایەتی لەناو فڕۆکە و گواستنەوە گشتیەکانی تردا پێوستە. هاوکات هەندێک لە ئیالەت و کاروبارەکان ڕێگای نوێ دائەنوێنن بۆ هاندانی خەڵک بۆ ئەوەی دەرزی لە خۆیان بدەن وەکو سواری شەمەندەفەر بە خۆڕایی، گڵاسێکی بیرە یان تەنانەت پارەش لە کاتێکدا هەوڵدەدەن بۆ گەڕانەوەی کۆمەڵگاکانیان بۆ بارودۆخی ئاسایی.